سلطان لبی اقتدار به خوشی است که هم خدمت هم باشه که نیوانی گیتی کتاب کمان که سان رایسی پولی چوار امر روش این است یونیت یکی تازه کتاب کمان که ایش یونیت 15 یونیت 15 لسن 1 بشی 15 وانی یکم اقتدار به خوشی است که لم وانی امر روش من فی چن بشی یکی تازه بین وشکانیش چین وشکان یکم وشا کپ كاب معنى كاب واتا كلاو ياخد شبقة جاكيت جاكيت واتا جاكيت this is jacket أما جاكيت سي مشا چي معنى سكارف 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 واتا ملبيج then we have gloves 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 واتا دستكش sweater sweater water blues sweater water blues umbrella umbrella water چتر که وقتا اموشا تازانم تای بخوشه استگان جوان جو بگیرن جاری کتری خیل موبوتن cap cap claw یا خود شبقه jacket jacket water jacket scarf scarf water ملپیچ gloves gloves واتر دستکش sweater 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 واتر blues umbrella umbrella واتر چتر number two read the questions واتر پرسیارەکان بخوێنەرەوە choose the answer وەڵامەکان هەڵبژێرە دو وێنەمان هەیە لێرە پرسیارەکان پرسیار ئەکاڵێ چی does he have a scarf ئایا ئەو ملپێچی هەیە یاخود ئایا ئەو ملپێچی لەملایە ئەدی بابزانین لەملایەتی سەیری گەین هی کەواتە کوڕەکە بەڵێ ملپێچی لەملایە کەواتە ئەڵێن چی وەڵامەکانمان ئەمانێ yes he does بەڵێ لەملایەتی وازحە پرسیاری دوومیان ئەڵێ چی Does he have gloves? آیا او کرا دستکشی لدس آیا؟ عدی با سیری وی نکا پیم بزنین دستکشی لدس آیا؟ نه دستکشی لدس آنیا کواتا بی با پرسی والان یک بگرین که نو بی نو عدی نو شی دازنت نه بی چکا شیه اما پرسیاری لهی کردو ابی هی بی وایا نو هی دازنت کواتا آلا چی Does he have gloves? آیا دستکشی لدس آیا؟ یعنی دستکشی هیا؟ سيري وي نكاك نيتي كواتا لي نو هي دوزنت نخير لدست يعني يا نيتي سيميا does she have an umbrella ايا اوكتا تتي بي يا جان خد تتي هي ادي بس سيري وي نكاك بالي اكتا سيري كا تتري كي بدا سوا كواتا ابي بلين شي yes she does بالي تتري بي يا خد بالي تتري هي Does she have a scarf? I am ملپیچی لملایه یا خود آیا اوکسا ملپیچی هیا؟ عدی باب زین سیری که این؟ جوان سیری نخیر نیه کواتا آلین چی والا مکما No she doesn't باشا گولا جوان اکانم اما اوی وانی پیشو بو و هاوت من بو پرسیار کردن با does و لگل والا دانه اوکی اگر اوت من پرسیار اگین با does اگر والا مکی بله بو آلین yes he does بون اگر نخیر بو نری بو آلین no he doesn't كواتا اميش بمشي وازا برسياري كردو لك سكانو اما ولا مكان من هل بجر باشا قولو جوانا كان بخوش تعلم ملزم اقا سيري كان نموني زياتي تيا حل كراوا جوان سيري نمونا كان بكن بابتي كيتر اما هر چان اللي يونيتا كاني پشترا باس من كردو بالا مر بسري عيبو تان باسا كان بو اوي بير تان كيوتو اگر بكراكا من ذي بو ذي واتا اوان كو ملي كس ئەوە ئێمە بە چی پرسیارەکەین بە دوو پرسیارەکەین دەست بەکار ناهێنین بۆ نمونە دوو دەی پاشان ڤێربەکە و کۆمپلیمێنتەکە دانێن باشە گوڵە جوانەکانم بۆ نمونە دوو دەی هاف ئە کۆمپیوتەر ئایا ئەوان کۆمپیوتەریان هەیە مادەم بکەرەکەمان ڤێیە کۆمەڵێ کەسە کەواتە دوو بەکارهێنین ئەڵێن چی پرسیار لە ڤێی نەکراوە لێرەشا بە ڤێی وەڵامە درێتەوە بە دوو پرسیار کراوە بە دوو وەڵامە درێتەوە ئەگەر وەڵامەکەمان بەڵێ بوو ئەگەر کۆمپیوتەریان هەبوو ئەڵێن چی Yes, they do. بەڵێ هەیانە. ئەی ئەگەر نەخێر بوو، ئەڵێ No, they don't. نەخێر نیانە.
Do they get up at 6 o'clock? آیا آوان کاتژمێر شش لەخەو هەڵدەستن؟ ها پرسیاری لە ئەوان کردو کەواتە چی بەکارهێناوە؟ دوومان بەکارهێناوە. ئەڵێن چی؟ Yes, they do. بەڵێ هەڵدەستن. No, they don't. نەخێر هەڵ ناستن. لێرەشا دوومان بەکارهێن. دوو سۆما ئەن شڤان هاڤ ئە کۆمپیوتەر. ئایا سۆما و شڤان کۆمپیوتەریان هەیە؟ بۆچی دوومان بەکارهێنا؟ سۆما ئەن شڤان. دوو کەسمان هەیە. دوو کەس کۆیە؟ دوو کەس واتە زەی واتە ئەوان لەبەرەوە دەست بەکار نێنین و دوو بەکارێنین باشە گوڵە جوانەکانم دو سۆما ئەن شڤان هاڤ ئە کۆمپیوتەر ئایا سۆما و شڤان کۆمپیوتەریان هەیە ئەگەر وەڵامەکەمان بەڵێ بێ ئەڵێن چی یەس دەی دو بەڵێ هەیانە و یاخود نۆ دەی دۆنت نەخێر نیانە باشە گوڵە جوانەکانم ئەمە شێوازی پرسیاری کردن بوو بۆەوەی کە بکەرەکەمان زەی بێ یاخود لە کەسێک زیاتر بێ دوو بەکار ئەهێنین و بۆ وەڵامەکەش بە هەمان شێواز ئێستا چەند نمونەیەکی تری تیایە ئەمە چەند نمونەیەکی گفتوگۆکەی تیایە لەوانەی دووەمە چیمان هەیە لیسن ئەن ڕید سەی گوێ بگرە و بیخوێنەرەوە و بیڵێ ئەگەر سەیری وێنەی یەکەم کەن ئەڵێ چی ئۆ نۆ مای کۆمپیوتەر ئیزنت وۆرکینگ ئەڵێ ئۆ نەخێر کۆمپیوتەرەکەم کار ناکات ها سەیری کە زۆر هەروەها پەنجەی پیانە ئیش ناگا کۆمپیوتەرەکەین لە وێنەی دووەمە پرسیارەکە دو دە تیچەرز هاڤ ئە کۆمپیوتەر ئایا مامۆستاکان کۆمپیوتەریان هەیە سەیری کرد تیچەر واتە مامۆستا تیچەرز واتە مامۆستاکان کۆیە مادەم کۆیە کەواتە بە چی پرسیارەکە دوو بەکارهێنین باشە دو دە تیچەرز هاڤ ئە کۆمپیوتەر ئایا مامۆستاکان کۆمپیوتەریان هەیە پرسیار لە ڕەفیقەکەیەکە ئەڵێ چی No, they don't. No, they don't. نەخێر نیانە. مادەم تیچەرز کۆمەڵێکە لێرە چی بەکارهێنین؟ دەی بەکارهێنین. باشە گوڵەکانم ئەڵێ چی؟ No, they don't. پرسیاری لێکە. Do the teachers have a computer? ئایا مامۆستاکان کۆمپیوتەریان هەیە؟ ئەڵێ No, they don't. نەخێر نیانە. لە وێنەی سێیەمە پرسیارێک ترەکە. ئەڵێ دوو سۆما ئەن شڤان هاڤ ئە کۆمپیوتەر. ئایا سۆما و شڤان کۆمپیوتەریان هەیە؟ ها نمونەکە پێشتر بۆم باس کردن. ئایا سۆما و شڤان کۆمپیوتەریان هەیە پرسیارەکە یەس دەی دو بەڵێ هەیانە وەڵامەکەی بەڵێ یەسە کەواتە یەس دەی دو ئەی باشە ئەگەر نەیان بوایە ئێستا من پرسیار لە تۆ بکەم بڵێم دو سۆما ئەن شڤان هاڤ ئە کۆمپیوتەر بڵێم بڵێ نیانە ئەڵێ چی ئەڵێ چی ئافەرین نۆ دەی دۆنت ئافەرین ئەڵێ نۆ دەی دۆنت ئەی ئەگەر بڵێن هەیانە ئەڵێن یەس دەی دو Very good. لە وێنەی چوارەمیشا چی پێ ئەڵێ؟ You can use our computer. پێ ئەڵێ تۆ توانی کۆمپیوتەرەکەی ئێمە بەکاربێنی. هاوڕێکەی یارمەتیە لێرە کۆمپیوتەرەکەی خۆی ئیش ناکات. ئەم ئەڵێ توانی کۆمپیوتەرەکەی ئێمە بەکاربێنی. باشە گوڵە جوانەکانم زۆر ئاسانە ئەگەر بە جوانی گوێی لێ بگری و مەلزەمەکە لەبەردەستایە بیخوێنەرەوە نمونەکان بخوێنەرەوە هەمووی کراوە بە کوردی بە شێوازێکی زۆر جوان چاپ کراوە بۆ ئەوەی تووشی هەڵە نەبی. لێرەش ئاڵ ڕید دە کوێشنس چوو دە ئانسەر ئەڵێ پرسیارەکان بخوێنەرەوە و وەڵامەکان هەڵبژێرە ئەمە خۆت ئەتوانی لە ماڵەوە بۆ خۆت بکەی هەولێر فوتبۆڵ کلاب واتە یانەی تۆپی پێی هەولێر سلێمانی فوتبۆڵ کلاب واتە یانەی تۆپی پێی سلێمانی دهۆک فوتبۆڵ کلاب واتە یانەی تۆپی پێی دهۆک ئەمە هەمووی زیاتر خوێندنەوەیە خۆت لە ماڵەوە جوان سەعید تیا بکە لوک دیس پیپڵ پلی فۆ هەولێر فوتبۆڵ کلاب سەیر بکە ئەم خەڵکە یاری بۆ یانەی تۆپی پێی هەولێرەکەن دو دەی ویر بلاک ئەن یەلۆ شێرت یەس دەی دو ئەڵێ ئایا ئەوان کراسی ڕەش و زەردیان لەبەرایە بەڵێ لەبەریاندا یەس دەی دو دو دەی ویر گرین شۆرت ئایا ئەوان شۆرتی سەوزیان لە پێدایە ئەگەر سەیدیان پێوانەی هەولێر نەو دەی دۆن نەخێر لە پێیاندا نیە بەم شێوازە خۆت بیخوێنەرەوە پرسیار دروستکە هەوڵ بدە پرسیار دروستکەیت و وەڵامەکەش بدەیتەوە باشە هەر لەم یونیتەیە لێسن 3 لەوانەی سێە چیمان هەیە لیسن سەی وەردس وید دە سەیم ساوند گوێ بگرە وشەکان بە هەمان دەنگ بڵێرەوە لێرەشا کۆمەڵێک وشەمان هەیە بۆ نمونە چیمان هەیە بیگ بیگ رایت رایت شێرت شێرت بیگ واتە گەورە رایت واتە بینووسە شتێک بنووسی شێرت
واتا كراس. Number two, ask and answer questions. پرسیار بکن غلامی پرسیار کن در ولی ریار وینی یک من هیا پرسیار کن چی؟ Do they have gloves? Do they have gloves? They اوان ام دو کسا مانه آیا اوان دستکش یان لدست ها اگر سیدی وینه کب کن هر دو کان لدست یان ها کواتا آلین چی؟ Yes, they do. بله لدست یان ها. Do they have sweaters? Do they have sweaters? آیا بلوسیان لبر آیا؟ اگر سیدی وینه کب کن بله لبر یان ها کواتا آلین چی؟ Yes, they do. بله لبر یان ده. ام نمونه انا زور زور باشن یعنی نمونه زور زور باشی تیا دان راو کتیا بگا ام نمونه انا بخوین رو بطاواتی بوی بابتا گا ضبط کی سیمیان Do they have caps؟ آیا اوان کلاویان لسر دایا ادی سیری وینا که بکن نخیر کواتا آلون چی No they don't نخیر لسر یانانی والا مکا ما نو نخیر کواتا آلون No they don't Does she have a scarf؟ ها لیریا سیدی که لم نمونانی سر و پرسیاری لهر دوکان کردو باشا پرسیاری لهر دوکان کردو دی دوی بکاری انا بلان تنها لم پرسیاری انا پرسیاری لچی کردو شی کچکه پرسیاری لکچکه کردو کواتا چی بکاری انا و دسی بکاری انا باشا گلو جوانا کنم Does she have a scarf آیا کچکه ملپی چی لملا عدی سیدی که نا کواتا علی چی No she doesn't نخیر ملپی چی لملا نیم Does he have a jacket? آیا او کرا چاکتی لبره؟ ایلیری ها پرسیاری لچی کردوه؟ لهی، تنها هی، تنها لکراکی کردوه. کواتا چی بکارینین؟ دز بکارینین. Does he have a jacket? آیا او کرا چاکتی لبره؟ سیدی که لبرینین نخیر الان چی؟ No, he doesn't. Do they have bicycles? دی من پرسیار لطو کم یاس. Do they have bicycles? آیا اوان پاسکیلیان پیه؟ یا خود پاسکیلیان هیا؟ والا مکو پیانا very good yes yes they do بله پاسکیلیان هی یا خود بله پاسکیلیان بی یوا دارم به جوانی تیگشت بیتن بزنن لچکات اگر دو بکاریت لچکات اگر دست بکاریت و چون والا ام ادنو تاب یا خوش ایستگان بمشه وازش هاتی نکوتایی اموانه من یوا دارم تیگشت بیتن بطاوتی لبیرتان نچیت هموی لسر شانی من نیا اوی تریشی لسر شانی اوی لسر شانی من رون کردن اوی و رون کردن او شرح کردنی اتی و هولدان و سعی کردنی تو لهموش تیه گرنگ ترا که او ملزمی لبردست دایا بشوازی زور جوان چاپ کرا و للاین چاپ خانی دایی که و لهموش هر و شارش که کنش بردست ها هولدان پیای پیان و پیشنیاری پیان با هاور رکندن حتا وانی اکی تر و بابت اکی تر بخوای گورتان اسپیرم خواتان لگل بین